كتيرە و کورسی من گەواهی دەدەم ئەوان خاچی و سادەن تەرکە دنیان گەر بەوان بێ هەر بەگاڵ و هەرزن دەژی تووڕەن بەوەی ژێر زەمین و قاسە و باخەڵ بە گەنجینەی قارون تەژین تووڕەن بەوەی هەر لە خۆوە گرد و بنار گورد و بەیار بە قودرەتی حەزرەتی فیل بۆیان دەبنە مەزرا و تەلار من گەواهی ئەوەش دەدەم گەورەکانمان حەز لە چارەی کورسی ناکەن شل و کود بوون هەندەی کون بە کون لێی ڕاکەن بەڵام چ بکەن کورسی ئێمە وەتی هەنوان من جڕترین مەخلوقی خوان بەدڕەفتار و بێبەڵێنن هەر کە تیرە دەدەڵێنن بیژین لۆتین داوێن پیسن پاشەڵ پەرست و نەگریسن هیچ و پوچ و حەرام زادن قونێک بگرن بەری نادەن